قسە لەسەر دانانی کامێراکانی خاڵ بۆ خاڵ point to point ەکەین لە سەراسەری کوردستان، لە هەولێر، لە سلێمانی، لە شارەکانی تریشن. جارێ ڕێگەکانی دەرەوەی شاری گرتوێتەوە، دواتر ناو شارەکانی شەگرێتەوە. دوێنێ هاتوچۆی هەولێر ڕاگەیان کە لە مەفتەیەوە بەشێک لە کامێراکانی خاڵ بۆ خاڵ point to point کەونەکات، شۆفێران پێویستە ئاگادار بن. سلێمانی هەرچەندە هاتوچۆ بە شێوەیەکی فەرمی ڕای نەگەیاندووە کە یەکەوێتە کار، بەڵام بەپێی زانیارەکان ڕەنگە لە ناوەڕاستی مانگی دووە هەتا 15/2 کامێراکان بکەونە کار. بێگومان ئەوانیش هەفتەیەک بەر لەوەی بکەوێتە کار هەر ڕای دەگەێنن بە شێوەیەکی فەرمی و ڕێنمایی بڵاو دەکەنەوە بۆ شۆفێران. باز لە ئەم کامێرانەکەین چەندە کاریگەریان نەبێت لەسەر کەمکردنەوەی ڕووداوەکانی هاتوچۆ و دانانی ئەم کامێرانە لەلایەن کۆمپانیاوە بەدەر لە حکوومەت، ئایا کارێکی باشە خزمەت بە شۆفێرانەکە بە کەمبوونەوەی ڕووداوەکانەکە؟ بابەتە گفتوگۆکەین لەگەڵ زۆر بەڕێز کاک گەردوون عوسمان کە بەڕێزیان شارەزان لە بواری هاتوچۆ. کاک گەردوون سڵاو لێبێ، زۆر بەخێر بێ. بەیانی باش، سپاس. لەسەر کامێراکان بۆچوونە چییە تۆ؟ پێشەکی بەیانی جەنابت و بەیانی بینەرانی کوردسات نیوز باش. بەس بۆ ڕێکردنەوە، گەردوون عوسمان چالاکەوانی بواری هاتوچۆ. چالاک لە بواری هاتوچۆ. سەبارەت بە دانانی کامێرا، لە ڕاستیە ئێمە گەر باس لە قوربانی هاتوچۆ بکەین، بزانین هۆکاری دروستبوونی قوربانی هاتوچۆ چییە یان پێکادان چییە، یەکێ لە هۆکارە سەرەکیەکان خێراییە. باشە. یعنی کەواتە کاتێکە کە ئێمە لێکۆڵینەوەیەکی تەندروست و زانستیانە بکەین بۆ ڕووداوی هاتوچۆ یا بۆ قوربانی هاتوچۆ، ئەبێ هۆکارەکانی بزانین چییە. طبعا یەک هۆکار نییە، بێگومان چەند هۆکارێکی سەرەکیە. یەکێ لە هۆکارەکان خێراییە. ئەی خێراییە بێ بەچی کۆنترۆڵ کرێ؟ ئەبێ بە کامێرە کۆنترۆڵ کرێ. یعنی دانانی کامێرەی خێرایی هاتوچۆ بێگومان قوربانی هاتوچۆ و پێکادان و کارەساتەکان کەمەکاتەوە. باشە، لە بەرامبەر ئەمەیە ئەبێت هۆکارێکیش بۆ من تەبەن لێرەیە ئەوەی کە ئێڵێم ڕای خۆم نییە 100%، ئەبێ وەکو ڕای هاوڵاتیان بگوازمەوە. لێرە هاوڵاتیان ئەڵێن ئەمە هەڵتەکاندنی گیرفانی شۆفێرە. تمام. یعنی تۆزێک لە بێمتمانەییان بە حکوومەت ئەم قسانە سەرچاوەی گرتووە. پێیان وایە حکوومەت لە خەمی شۆفێراندا نییە، لە خەمی پڕکردنی گیرفانی خۆیدا. باشە، من نازانم نێتی دڵی حکومت خۆی چییە سەراحەتەن، ئەویان خۆیان نەیزانن، بەڵام من لایەنە هاتوچۆکەیە بینم، لایەنەکەی بینم ئایا هۆکارە بێ بۆ قوربانی هاتوچۆیان کەمکردنەوەی قوربانی هاتوچۆیان نا. بەڵێ ئەبێ، بەڵام وەکو لایەنە دارایەکەی بەڕاستی ئەو کەسێکی دارایە توانێت زیاتر قسەی لەسەر کە ئەچێتە کوێوە. بەڵام بە شێوەیەکی گشتی ئێمە هەموو ینی ئەو کەسەی کەس لە خێرایی ڕاچیە سەرپێچی هاتوچۆکە. سەرپێتی هاتوچۆ مەسەلەن تۆش ئەبێت سزاکەی بێ، ینی هەر کەسێت هەر تاوانێ بکات لە ژیانە ئەبێ سزای خۆی بەوەرگێ. باشە. ئەمە هاوکێشەی ژیانە. وڵاتانی تر چۆن کارن لەسەر ئەمە کردووە؟ بەڵێ، بە ئەو ڕینەت بۆ تاوکەم عەزێت نەبێ. ینی کاتێک کە تۆ سەرپێچی ئەو کەسەی کە سەرپێچیەکە هەمیشە حەز ناکات باجەکەی بە، یعنی ئەمە وەکو کەسایەت تاکەکان لە کۆمەلگایە کە هەر وەکو سروشتی مرۆڤ. وەکو سروشتی مرۆڤ، یعنی حەز ناکا باجەکەی بە، حەزەکە دایم ئەفا کرێ. بەڵام ئایا ئەفا کرێ؟ یعنی ئەمە ئینەکەی ئەوەگەر ئەفاش نەکرێ بێ بە غابات، یعنی لەگەڵ ڕێزما، یعنی ئەبێ سنووریەکە بێ بۆ کەسی سەرپێچی کار. سەرپێچی کارە بێ سزا بگرێت، چونکە کاتێ ئەو کەس شۆفێری کە خێرا ئەڕوا ئەبێتە مایەی ماڵ وێرانکردن بۆ جەناب دووربێ، بۆ کەسێکی تر، بۆ یەکێ لە بینەرەکان، ئەبێ ئەمە کۆنترۆڵ بکرێ. وەکوی جەنابت فەرموود لە وڵاتانە، لە وڵاتانیشا بە هەمان شێوە. ینی ئەمە نزیکترین وڵات باسی بکەین ئێرانە. من چەند ڕۆژم و پێش لە ئێران بووم، کامێرەی point to point لەوێ هەیە، لە تورکیا هەیە، لە وڵاتە پێشکەوتوەکانی جیهانە هەیە. و کامێرەی point to point من پێم وایە کەیسەکە بوو بە کەیسێکی سیاسی یان ململانەی کۆمپانیاکان لە ڕاستیە لەلایەن لێرە و لەوێ لەلایەن چەند کەسانێکی دیارەوە کەیسەکەیان بەتوانم بڵێم خەڵکیان بەچاواشە بردووە. ژینە کامێرەی point to point زۆر لە کامێرەکانی ئێستا هەیە باشترە. بۆ کە لە پێچێکدایان نازانی لە کوێ. ئەویان نامەسەن ئێمە کامێرەی ستاندەرمان. جێگرەکان. کامێری جێگر مەسافەی تقریبا 500 مترێک ئەگرێ. تۆ لەم 500 مترەیە واریدە مەسەلەن ئیجتیهازیان پێشکەوتنێکە کردبێت، کەمی خێرایەکەت بەرز کردبێتەوە، لێرە تۆ تووشی سزابی. ئەما کامێرەی point point نە، بۆ نمونە ماوەی 2 کیلۆمەتر، 5 کیلۆمەتر هینت بۆکە، حساباتت بۆکە. ئایا تۆ لەم ماوەیە چەندێ ڕۆشتووی؟ یعنی وەکو ڕێک وەکو لە لای کە ئەچینە لای دکتۆر کە زەختی دڵ زەختت بۆ بگرێ زەختی فشاری خوێنت بۆ بگرێ ئەو کاتەی کە بۆت بگرێ نابێ یعنی دکتۆر ناچێت ئەو دەقێت بۆ بک بە پێوەر. هەمیشە و کەسانی تووشی نەخۆشیە بن شەو ڕۆژێک جیازەکەکەنە قۆڵیان بۆ بۆی مەودای 24 سەعات بزان ئەم زەختە چیەکە. کامێرەی to point point یش باوەڕ بێ ڕێک عەینەن ئەمە وایە یعنی تۆ مەودایەک تیاتێ بزانێ ئایا تۆ شۆفێرێکی سەرکێشیت شۆفێرێکیت ئەبیتە هۆکارێ بۆ دروستبوونی قوربانی هاتوچۆ ئەگەر بووی ئەبێ سزای خۆ وەرگری ئەگەر نەبیت لێرە کەمێک خێرایەکەت بەرز کردوەوە لێرە تەبیعیت کردوەوە لەم کاتەیە تۆ تووشی سزا نابی. بەڵام کامێرەی جێگرەکان کە هەمانە ئێستا واڵیم کلاسیکەکانی کە تقریبا لە عالەما خەریکە باوی نامێنێ نە ئەوە ئەو لەحزەیە دگرێ ئەو ساتە ئەو گرێ کە تۆ لەو لەبەر چاوی ئەو کامێرایی کاتێکە لەبەر چاوی ئەو کامێرایی لەوانەیە هۆکارێکە بێ بەرز کەوێکە بەرز کرد بێتەوە لەو هەنی بەرزێک خۆی مبرر نیە بەس مانای نییە تۆ مرۆڤێک یا شۆفێرێکی سەرکێشی. باشە کاک گەردوون هاوڵاتیان زۆر جار گلەیان لەوە هەیە ئەڵێن کامێرەی to point point to point ڕەنگە ئەوان ژایان وابێ کە شتێکی باشە بەڵام بۆ شەقامەکانی ئێمە یعنی ئەڵێن حکوومەت ئەوەی خستۆتە قۆناغی یەکەم بەڵام شەقامەکانی وەلا خستووە شەقامەکانمان وەک پێویست نییە ڕێنمایی و هێماکانی هاتوچۆ لەسەر شەقامەکان نییە تەنانەت بۆ نمونە گەرێسا کامێراکان بکەونە کار ڕەنگە وەکو پێویست خەڵک نەزانێ ئەم شەقامە لە چەند ئەبێ بڕوا وانە نابێ پۆی دیاری بکی بڵێ لەوەندە بڕۆ. بێگومان من لە سەرەتا باسی ئەوم کرد ئەمە قوربانی هاتوچۆمان هەیە چەند فاکتەرە چەند هۆکارێک هەیە بێ بۆ دروستبوونی قوربانی هاتوچۆ ئەو ڕێی جەنابەت باسەکەی 100% تەواوە یەکێ لە هۆکارەکان شەقامەکانە یەکێ لە هۆکارەکان هێڵ و هێماکانە ئەمانە ئەمانەش ئەبێت چاک بکرێ ئەمانەش ئەبێت کەس کاتێ چاکرێ ئەبێت چی بە یاریدە دەرێ بۆ کەمبوونەوەی قوربانی هاتوچۆ. ئەما حکومەت ئەولیاتی یاوە بە کامە پارەکە لە کوێ هەیە ئەوان بابەتێکی ترە لە ڕاستی ئەوان خوانێ بەڵام من خۆ ناکرێ مە چاوەڕێی مەسەڵەن هەتا بڵم هێماکەی چانە کرد من خێرایەکە ئێ باشە بە ئەوە هێمای چانەکرا ئەی هەر یعنی شۆفێرەکان هەر بە خێرایی بڕۆن یعنی خۆی ئەبێ package ێکە هاتوچۆ کەیسێکی package ێکە. کاک گەردوون یعنی جۆرێک لە شۆفێران لەوە دەترسن جۆرێک لە فەوزا دروست بکە خۆ دەزانی کاتێک کە شۆفێری ئێمە کامێرەیەکە بینێ ئەگەر شەقامەکە ئاسایی بێ 80 بڕۆی کە کامێرەکە بینێم خێرایەکەی ئێندە خاوەکاتەوەی کاتە سەر 40 سەر 60 زۆر کەمتر ئەڕوا لەوەی بۆی دیاری کراوە. ئێستا گەر بزانێن بە بەردەوامی لە ژێر چاودێریایە پێدوانیە جۆرێک لە قەرەباڵغی فەوزا دروستەکە هەتا هاوڵاتیان ڕایان لەگەڵە. بەڵێ ئەشێ لە سەرەتایە وابێ ئەشێ لە سەرەتایە لۆ دروست کا قەرەباڵغی دروست کا چونکە وەکو جەنابت فەرمووت یعنی کاتێک ئامێرەکانە بینم یەکسەر خاویەکەنەوە ئەوە ڕاستە بەڵام دروستبوون و شیکردنەوەی دوو بەرنامەی وەکو من جەنابت کردوتە بە بێی زەمەن هۆشیاریکردنی هاوڵاتیان کە ئەم هۆک چۆن کارەکە چۆن ینی ئەم کامێرانە کارەکە و تۆ لە چ ئاستێکا ئەبی بەو شۆفێرەی یان ئەو کەسەی کە سەرپێچیت بۆ بنووسرێ وردە وردە بە مروری زەمەن باش بێ لە ڕاستیا ئەوە زیاتر ئیشی ڕاگەیاندن و ئیشی بە تایبەتیش ڕاگەیاندنیەکان ڕاگەیاندنی هات بەڕێوەرایەتی هاتوچۆیە کەوا ئەو هۆشیاریە ئەو زانیاریانە بڵاو کاتەوە چۆنێتی کارکردنی ئەم کامێرانە زۆر بە دەقیقی لە بەرنامەکانی تەلەڤیزیۆنیەکان و ڕادیۆکانە باس کرێ بۆی هاوڵاتی ئاشنا بێ وەکو وتم یعنی تۆزێک کێشەی دروست کردوم کامێرەیە خەڵک لە ینی خەڵکیان هەڵە تێگەیان وەکو وتم. خەڵک چونکە متمانەی بە زۆر شت نییە بەڕاستی باوەڕ بێ ینی لە نیەتەکە تۆزێ گومانی هەیە نەگەوەی لە کامێرەکە سەیریکە خۆی ئەگەر هەنێ فەوزا هەیە هەموومان ئەزانین یانی پێویست ناکات تەشخیسی شتەکە بکەین بەڵام هەموومان ئەزانین فەوزایەکی زۆر دروست بوو لەسەر ئەم کامێرانە و زانیاری لە ڕووی مادیەکەوە من باز ناکەم یانی منەوە ئیشی من نییە لە ڕووی سوودەکانی وەک هاتوچۆ لە ڕووی کەمکردنەوەی قوربانی هاچۆ زانیاری زۆر ناتەندروستمانە بینی لە ڕاگەیاندنەکان و لە تەلەڤیزیۆنەکانە بۆ خەڵکی بڵاوەکرایەوە ئەمە بۆتە هۆی خەڵک ترسێ یعنی ئەگەر ئەم بەرنمەیە کە ئێستا ئێمە گوێی لێگرین کە بینەران گوێی لێگرێت کە ئێمە قسەی تیاکەین ئەگەر چەند بەرنمەیەکی وا هەبێ شی بکرێتەوە بۆ هاوڵاتی هەڵبەتە لە پراکتیکیشە لە ممارەسەکردنی ئەم ئیشە کە چۆ بواری جێبەجێکردنەوە زیاتر هاوڵاتیان ئاشنا بن کە ئەوەی کە باسە کرا بەو شێوازە نییە. سەرپێچیکاران ئەوانەی تیژڕەون ئەوانە سزا ئەیرێن. هاوڵاتییە پێنج ساڵە بۆ نموونە یەک دیناری سزای هاتوچۆی نەیاوە. بێگومان منیش لە سەرەتای ئەوەم باس کرد یعنی تۆ سەرپێچیەکەی تۆ واریدە تاوانێ بکەی ئێ هەموو کەسێک کە تاوانی کرد. ئەبێ باجی خۆی وەربگرێ. بەڵام کە تۆ ڕێز لە یاسا و هاتوچۆ یاساکانی هاتوچۆ بگرە با هەموو جیهان کامێرە بێ ینی تۆ تەسەوەر کە لە ناو لەندەنە ماڵت لە هەر شوێنێک بێت بە پیادەش بڕۆ باشە. هەتا سەنتەر بچۆ وەرەوە 500 کامێرە لێت هەیە یعنی کە چاودێری دەکرێت لە دەزگا چاودێری. بەڵێ بەڵام ئایا تۆ کەسێکی زەرەرە بۆ کۆمەڵگا هەیە؟ ئەمە point ەکەی. باشە کاک گەردوون یانی قسە لەسەر بڕی سزاکانیش هەیە بۆ نمونە کە تۆ دیاری کراوە لە 80 بڕی لەسەر شەقامێک دەڵێ کە چوویتە 81 82 یعنی تۆزە مەنتقی نییە یەکسەر تۆ بڕێکی زۆر پارە لەسەر حساب بکرێت سزا بیری نابێ بڕەکان بەپێی سەرپێچیەکە بێ بۆ منە شەقامێک هەشتایە تۆ لە نەوە ئەڕۆی ئەبێ جیاواز بێ لەوەی کەسێک لە 82 ئەڕوا بۆ نمونە. بەڵێ. بەو شێو ینی بەم شێوازە نییە کە جەنابت باست کرد ئەمە ڕامانە ڕوونکەینەوە بۆ شۆفێران. بەڵێ بزەبت یعنی ئەمە پرسیارێکی زۆر باشە بۆی شۆفێران یان هاوڵاتیان بزانن بەرچاویان ڕوون بێ. ئەمە بەڕێوبەرایەتەکانی هاتوچۆش ئەم ینی ئەم لێدوانیان ناوە کە ئەم سزای کامێرە چۆن چۆنیە بەسەرەن جەنابت وت شەقامەکە هەشتایە هەتا هەشتا نۆش کامێرە ناوگرێ. لەم پا کە لەم نیزامی point to point ەش هەر بە هەمان شێوەیە. هەر بە هەمان شێوە؟ بە هەمان شێوەیە. یعنی ئەمە نییە تۆ خۆ تۆ شەڕ لەگەڵ زەمەنا ناکەی. تۆ هەتا 89 یان شەقامەکە بۆ نمونە هەفتایە هەتا 79 هەمیشە نۆ دەرەجەی بخەرە سەر سزات بۆ تۆمار ناکرێ. بەڵام کە چویت لە هەفتاکەیە کە چویتە هەشتا بەڵێ بۆ تۆمارەکرێ. لە هەشتاکەیا کە چویتە نەوە بۆ تۆمارەکرێ یعنی تۆ مەجالی ئەوە نیە یعنی ئەوە نییە تۆ ئەبێ سەری گوێچەکە بکەیت مەسەلەن هی سیارە بەردەوام چاوە لە چاوە لەسەری بێ من هەرەبێ هەر هەفتا هەفتا بم نەبم بە 71 و 72 نا بەو شێوازە نییە یعنی ناڵم پێوی ئەمە پێویستمان بە زۆر بەرنامەی ئاوا هەیە بتوانیشین قسەی تیا بکەین بۆی هاوڵاتیان ئاشنا بن پێی لە هەرچ کامێرێ لە هەرێمی کوردستانە یعنی هەر هاوڵاتیەک ئەتوانێت بەدوا چونکە ئەوانەی کە کامێرە گرتوینی بزانە خێرایی شەقامەکە چەند بووە ئەگەر هەتا نۆ دەرەجە نۆ دەرەجە کەمتر بوو ئەوە بە هیچ شێوەیە سزای بۆ تۆمار نەکراوە ئەوە لە نۆ دەرەجە بەرەو ژوورە. ئەگەر تۆمارکرا یاسایەکی وامان هەیە پشتیوانی لە شۆفێر بکا؟ بێگومان بێگومان تۆ توانی اعتراض بگری بەس ئەبێت بەڵگەت پێ بێ بەڵگە ئەسا کامێرەکان خۆیان بەڵگەن یعنی خۆیان شتێکی ئەلکترۆنی سەر وێنەکە وێنەکە پیشانە و خێرایەکەشت پیشانە ئێش location ەکە شوێنەکەش هێمای لێ با بڵین پێت وتراوە ئەم شەقامە چەنە؟ شەقامەکە شەستە هەتا 69 تۆ بۆت هەیە بڕی. باشە کاک گەردوون ئۆتۆمبێلەکان جیاکراونەتەوە ئۆتۆمبێلی بارهەڵگر خێرایی چەند بێ ئۆتۆمبێلی بچووک چەند بێ چونکە زۆربەی خۆت دەزای ڕووداوەکانیش لە دەرەوەی شار ئۆتۆمبێلە بارهەڵگرەکانن بە خێراییەکی زۆر گرفت بۆ ئۆتۆمبێلە بچووکەکانیش دروست دەکەن. بەڵێ خۆی لە هەمیشە ئۆتۆمبێلی بارهەڵگرەکان ئەبێ خێرایەکان کەمتر بێ بەس لە نیزامی کامێرەکانە با بڵین بەو شێوازە جیا نەکراونەتەوە جیا نەکراوەتەوە جیا نەکراتەوە بەڵام ئەتوانم بڵێم ئەگەر بەو شێوازە بڕۆن هەر سەلامەتە بن یعنی کاتێک کامێرێ دانرێ و شەقامەکە دەن نووسراوە مەسەلەن 80 بڕۆی چونکە ئێمە هێمای هینمان زۆر کەمە توانم بڵێم لە سلێمانی کە دەرەچین لە ڕێگەی ڕاپەڕین بەرەو تۆزێ جیاکراوەتەوە ئەڵێ خێرایی ئەوە ئەمانە بەڵام بە شێوەیەکی گشتی جیا نەکراوەتەوە. کەواتە کاک گەردوون لەگەڵ دانانی کامێراکانە پێدوانیە هێماکان زۆر زۆر گرنگن کە دابنرێ هەرم کۆمپانیایە بوو مەسەلەن ناچار بکرێ بۆی هێماکانیش دابنێ. بێگومان بێگومان ئەم هێم با بزانی یعنی کامێرەی جێگر چەند یاسا و ڕێسایەکی خۆی هەیە لە جیهانە یەک ئەبێ زۆر وازح بێت دیار بێ. دوو ئەبێ پێش ئەوەی خەڵکەکە بکرێتە ناو کامێرەکەەوە تۆ بە هێما پێ بڵێ ئەم شەقامە کامێری تیایە. ئەوەندەیە کامێرەی تیایە. وە خێرایی ئەم شەقامەش ئەمەنەیە و لە کوێش کامێرەکە تەواو بووە بێ ئاماژە بۆ بدرێ کامێرە تەواو بووە. ئەمە لە کامێرەی جێگرە نەک گەڕۆکەکانە. ئەمە وە دوای ئەوە ئەبێ لە نیزامی GPS با بڵێین لە ئێمە لە هەرێمی کوردستان یا لە عێراقا سەیجکمان هەیە. سەیجک یان Google Map بەکارهێنرێ ئەبێ لەوەیا ئاماژە بە شوێنی location ی کامێرەکان بدرێ بەڵێ زۆر زەرورە هێماکان هێمای کامێرە هێمای خێرایی زۆر زۆر گرنگە و زۆر زەرورە ئەبێ هەبێت لە پێش کامێرەکە و لە دوای کامێرەکەەوە کە تەواو بێت. کەواتە قسەی کۆتاییمانەوەیە تۆ لەگەڵ ئەم شێوازەی بەو مەرجەی ڕوون بکرێتەوە بۆ شۆفێران، پێت وایە کە ڕووداوەکانی هاتوچۆ کەمەکاتەوە؟ من لەگەڵ هەموو شێوازێکام کە قوربانی هاتوچۆ کەم کاتەوە. کاک گەردوون عوسمان چالاک لە بواری هاتوچۆ، سپاس بۆ ڕوونکردنەوەکانت، سپاس بۆ زانیاریەکانت.